ئێمە وەکو حزبی تر نین، یانی مەسەلەن لەوەی ئەگەر لە حکومەتا نەبین تەجمید بین، یان مەسەلەن لە حکوم لە ئۆپۆزسیۆنا نەبین و قسە زۆر نەکەین تەجمید ببین. ئێمە ئیشی سەرەکی خۆمان لەسەری ئەڕۆین، بایی ئەوەندەش کارە سیاسیەکە ئەکەین. گونجاو بەرنامەکەمان بە دڵ بوو و گفتوگۆ کرا، ئەوە بڕیار دواجار بە خەڵکەکە بە حکومەتە دەین، ئەگەر نا ئەوە کاری خۆمان ئەکەین و حزبێکی سیاسین کاری دەعاوی خۆمان ئەکەین، کەناڵ و ئەوەی ئەوەی خۆمانمان هەیە، لە هەمان کاتە لە پەڕلەمانین هەڵوێستی خۆمان ئەخەینە ڕوو، قسەی خۆمان ئەخەینە ڕوو و لەو جەرەیانە ئەڕۆین. معارەزە بین معارەزە بەوە ناسراوە دەبێ بەدوای شتی دایم شتی خراپ بڵێ، بەڵام لە کوێ شتی چاکمان بینی ئەڵێن چاکە، لە حکومەتیشا بین دەبێ بیزانن کۆمەڵ وا ئەکا، بەڵام بە ئوسلوبی خۆی و بە شێوازی خۆی لە حکومەتیشا چکەوان لەوێ مەسەلەن چاوەڕوانی وابێ کێ لە حکومەت بێ دەبێ بە هەموو شت بڵێ باشە، نا بە خراپ ناڵێن باشە بکات، بە خراپ بڵێن خراپە. ئەو سیاسەتە ئاوا لەسەری ئەڕۆین.